نرین کانال سما تی وی و کودیار امنهال کمالگه بابیدنا روجکی خدمت گزاری یه چکر ناریکان بچه من توی کمالگه بابیده دیتا چکرن جلای شاروانیا نوچداریا القوش و اف پروژا بدریجهی 1000 متران واتا به کیلومتره که به شوه که گشتی کمالگه بابیده حتیه ترخان کرن دیگل مو وی راپورت دا بمینن دەستپێك بخێراتنا کەناڵی سەما تی وی دەکەین سوپاس بۆ ڕێبەباریا ناحیا ئەڵقوش کۆ ئەف پرۆژە لە کۆمەڵگەها بابیدێ ئەنجام دای لە هیڤیامەیەوم دەخوازن کۆ ئەفریکا هێشتا بێتە درێژکردن چونگونە گەشتیە بەردەری هەمی ماڵایە شپەر کۆ وەرزە زوستانێ ئەفریکا کێر هاتوو چوونە نایەت و کێر سارەژی نایەت بێت و بچێت و خاتنە چوونە خەڵکێ زۆرە بۆ قوتابخانەی ئەڤێ منتەقێدا چونکو وەرزە زوستانێدا گەلەک نەخۆش بێت بۆ چوونە قوتابخانە بۆ چوونە جێهی تەندروستی بۆ چوونە هەمی جار